بالا دیزاینی موبایلە کەوە دەست پێ بکەین بچی من هەتی شت ئەم دیزایننی ئەم موبایلە ببم با بە دیزینەکەی زۆر شاز بوو دیزایننی ئەم موبایلە تا ئێستاش سەرستاوین بەجدی یەکێکە لە جوانترین دیزینەکان کە بینیومە پاش دیزینەکەی بالا دووشتی گرنگەوە دەست پێ بکەین یەکەم جار کامێرەی سێڵفەکەی کە بە میکانیزمی جوڵاو کار دەکات یان بە جۆری پۆپ کە ئەم جۆری پۆپ لە بەشی سەری موبایلەکە کامێرەکەی یەتە دەرەوە ئاستێکی ناوی بە کامێرەی سێڵفەکەی بەخشیوە کە مەجای زیاترە هەستێوەرەکە چەند گەورەتریش بە کێشی نییە بەڵام ئەوەی گرنگە ئەوەیە هیچ بەشێکی لە ڕوونماکەیان شاشەکە نەگرتووە تەواوی بەشی پێشەوەی مۆبایلەکە شاشەیە نا بەڕێژەی قسە ناکەین کە بڵین لە سەدا سەدی شاشەیە بەڵام هیچ زیادکرراوێک لەسەر شاشەی مۆبایلەکە نییە ئەگەر ببینن لێرەشە با پیشانتان بین کە لە ڤیدۆکەشە بینیوتانە بەڵام مۆبایلەکانی تر زۆربیان ئالم شوێنانە لێرە بۆ نمونە گالەکسی دەی پلس لێرە کامێرەی هەیە یان ئۆنەرەکە لێرەیە کامێرەی هەبوو یان پەرژەمەنا شیرینەکەی آیفۆن ئکس و هوای مێتی سی پرۆوانە کە لێرەیە هەن بەژدی من ئەم ستایلەم زۆر پێ جوانە هەچەر پاپشتێکی تەواوی ئەم ستایلە ناکەم بەوەی ئەوەی کە ڕەنگە ڕۆژێک لە ڕۆژان زەرەر بەم کامێرەی پۆپەپ بکەوێت ئیتر دنیا تۆ ڕەنگە زەرەری پێ بکەوێت بەڵام هەر لە پەرچەمەکە باشترە پەرچەمەکە بەشێکی زۆری شاشەکەت لێبات و هەروەها هەنێک دیقە لە شاشەکە لە دەستی کە ناتوانانی بە شێوەیەکی جوان سەیری فیلم بکەیت یان بە شێوەیەکی جوان یاری بکەیت هەنێ ڕێگری لێکات کە لەم مۆبایلەیە ئەو ڕێگرێنە لە ڕووی کامێرەکانی دووە بە هیچ جۆرە ڕەزیلی لەم مۆبایلەیە نەکراوە هەستەوەرێکی کۆمپانیای سۆنی و هەستەوەرێکی کۆمپانیای سامسۆنگی لەسەر جەگیر کراوە کە هەستەوەرەکان ئاستێکی بەرزیان هەیە و گلەییم لە کامێرەکەی نییە بە هیچ جۆرێک و ئاستێکی باشی هەیە بۆ شێوەی من بەکارمهێناوە تەنیا گلەیەک لە کامێرەکەی هەم بوو بێ سلۆ مۆشنەکەی بووە کە بە شێوەیەکی جوان بۆ نمونە بەراوردم کردووە لەگەڵ گالاکسی دەی پلەسا بە شێوەیەکی جوانتر لەو سلۆ مۆشن پیشان نایەت و هەتا هەستەکەی تەنەکان لاگەکات ئەوە جوڵە جوڵ جوڵەیەکی نەرمیان سموز بە تەنەکان نابەخشێت گلەیەکی تر کە لە مۆبایلەکە هەمە پشتگیری بەرگاویکردنەوەی 27 واتەکات کە ئاستێکی باشە بۆ مۆبایلە بەڵام ئێمە تەسەوری ئەومان ناکرد کە لەناو ئەم مۆبایلەدا بەرگاویکەرەوەکە نەبێت شاومی چوە بەرگاویکەرەوەیەکی بۆ تۆ داناوە کە تەنها 80 وات بەرگاوی مۆبایلەکە کاتەوە واتە مۆبایلەکە پێ بەرگاویکرێتەوە تەنها بەتوانای 80 وات ئەوەیان ڕەزیلیە کە بڵین لەم ڕۆوە تۆ نەهاتووی بەرگاویکەرێک بە بەکارهێنەرەکەت بەخشی کە 27 وات بێت بەداخۆین لەو ڕۆوە کە ئاکرا باشتر بێت هەرچەند تۆ توانین لە دەرەوە بۆ بکرێت بەڵام دیسان من گلەییم هەیە لەم جۆرە کە بە هیچ جۆرە بەکارهێنەر ناوێت بەوە ڕازی بێت کە تۆ بیت ئاستێکی نزمتری پێ بەخشی بەڵام بڵێ ئەم ئاستە بەرزەشی هەیە مەقەت لەگەڵ وایانی بەڵام بەگشتی مۆبایلەکە یاریم پێ کردووە ئاستێکی باشی هەیە بۆ یاریکردن بۆ وێنەگرتن ئاستێکی باشی هەیە بۆ ڤیدیۆ ئاستێکی باشی هەیە بۆ سلۆ مۆشن باش نییە بەڕای من وا لە ڕووی بەرگاویکردنەوە بەرگاویکەرەوەی خێرا پشتگیریەکە بە تاکید بەڵام بەداخەوە 27 واتەکە لە خۆ ناگرێتە ناو بۆکسەکەی خۆدا ئەمە گلەیەکی ترەکە ئەمە لەم مۆبایلە هەمانە وەک گلەیەکی تر کە لەم مۆبایلە هەمانە پشتگیری برگی دەرەکی ناکات بەداخەوە کە ئابوو پشتگیری برگی دەرەکی بکات بە تایبەت بۆ جۆرە ئاسنزمەکان ئاسنزم نەیانی ئەو جۆرانی کە بیرگەی کە ماکرا پشتگیری بیرگی دەرەکی بکات بەداخەوە ئەوەش گلەیەکی ترەکە لەم مۆبایلە هەمانە بەڵام بە شتێک زۆر سەرسام بووم ئاستی بڵنگۆکانی یان ئاستی سپیکەر و مکەبەری ئەم مۆبایلە بەجدی لە بەشی خوارەوە مکەبەریان سپیکەر لە خۆگرێت لێرە لە خۆیەگرێت بەڵام ئەوی من پێی سەرسام بووم هەر نەتەوێت کە ئەم مکەبەرەیە یان ئەم سپیکەرە لە بەشی خوارەوە جێگیر کراوە چونکە ئەم دەنگە بە تەواوی مۆبایلەکەدا بڵاو بوویەوە بە دڵنیایە و مهەندیسی دەنگەکەی کوالکۆمە کۆمپانیای کوالکۆمە کە بە شێوەیەک دارێژەوە بە تەواوی مۆبایلەکەدا دەنگ بڵاو بێتەوە من بەمە زۆر زۆر سەرسام بوو ئەمەش ئەزموونی هەفتەیەکی ئێمە بوو لەگەڵ مۆبایلەکەدا و هیوادارین هیچ نەبێ هاوڕێیەکتان ئاگادار بکەنەوە یان ئەم ڤیدۆیە یان لینکی ئەم ڤیدۆیە لە پەیجەکانی خۆتان ئەگەر بتوانن ئەمە شتێکی ئیجباری نیە تەنها داواکاریەکە و گوتو دڵسۆزیەک بۆ ئێمە پشتگیریەک بۆ ئێمە لە فەیسبووکی خۆتان یان لە پەیجێک کە لە بەردەستانایە بڵاوی بکەنەوە ئەو پشتگیریەکی زۆر باشە بۆ ئێمە و ئەگەر سەبسکرایبی کەناڵەکەت نەکردووە سەبسکرایبی کەناڵەکە بکە و هەروەها زەنگۆڵەکە چالە بکە کە لە تەنیشت سەبسکرایبەکەوەیە ئێمە زیاتری لەسەر نەڕۆین تا ئەو کاتی ئێمە لە کەناڵی بیروالا بیننەوە و تا بەرنامەیەکی تر و پرۆگرامێکی تر سپاردەی حەق بن و خواگەدارتان بێت.